بەیانیتان باش، ئەمڕۆ باسی ئەنفلۆنزا و تەنگەنەفەسی ئەکەین، بزانین تەنگەنەفەسی لە کوێیا زۆر ڕوایە، هۆکارەکانی چین؟ بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز دکتۆر کاوەمان کردووە کە پسپۆڕی ئەو بوارەیە. دکتۆر بەخێر بێیت. زۆر سوپاس. با لەوە دەست پێ بکەین، ئێستا ئیتر وەرزی ئەنفلۆنزایە، چۆن خۆپارێزی بکەین؟ بەڵێ زۆر سوپاس. تەبعەن لە کاتی گۆڕانی کەش و هەوایە کۆمەڵێک نەخۆشی بڵێن هەندێک نەخۆشی و ناساغی لە مرۆڤا زیاتر پەیدا بێ لەم کاتە، بە تایبەتی ئێمە ئەگەر باسی کۆئەندامی هەناسە بکەین، ئەو نەخۆشیانەی کۆئەندامی هەناسە کە پەیوەندییان بە گۆڕانکاری کەش و هەوایە لەم کاتانە زیاد ئەکا، وەکو نەخۆشیە هەستیاریەکان بە شێوەیەکی گشتی، پاشان بەهۆی تێکەڵاوبوونێکی زیاد زیاتر لە وەک لە کات کاتی هاوین ئەوانە لە نێوان خەڵکیە بەرکەوتنی زیاتر ئەبێ. لەوانەیە بڵاوبوونەوەی نەخۆشیە درمییەکان، پەتاکان، ئینفلوەنزا، هەڵامەت، نەخۆشیە جیاوازەکانی بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە بەتایبەتی زیاتر بڵاوبێتەوە لەم کاتە لە کەسێکەوە بۆ کەسێک لەبەر بوونی contact ی زیاتر و هەروەها ئەو ڤایرۆس و بڵێن مشەخۆرانەش لەم کاتەیا کەمتر لەناوەچن بەهۆی نەبوونی تیشکێکی بەهێزی خۆرەوە کە بێتە هۆی لەناوبردنیان ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر بمێننەوە لە ژینگە و هەروەها لەبەر contact ی زیاتریش لە نێوان هاوڵاتیان لەوانەیە زیاتر بێت لەم کاتە. بەڕاستی خۆپارێزی لە لەم نەخۆشیانە زیاتر بە ئەوانەی کە سەرەتا کە نەخۆشیەکانی کۆئەندامی هەناسەیان هەیە ئەوانە بێت زیاتر ئاگاداری خۆیان بن لەم گۆڕانکاری کەش و هەوایە، ساردە گەرمە بێ ماوەیەکی تر دوایی سارد دەبێتەوە، ئەمە زۆر دەوری هەیە بۆ وروژاندنەوەی ئەو حاڵەتە هەستیاریانەی کە هەیانە. پێویستە ئاگاداری ئەم بارودۆخانە بن، خۆیان نەخەنە بەر ئەو بڵێن گۆڕانکاریە ژینگەییانە و هەروەها هەر کەسێکیش کە بڵێن بە تایبەتی کە پەتایەک یا ئەوەی هەیە ئەوە لەو کەسەوە دەست پێ ئەکا کە خۆپارێزی خۆی بکا بۆ ئەوەی نە نەبێتەوەی ئەوەی خەڵکانی تیش لەمەوە. تەبعەن ئەم نەخۆشیە درمیانە بەهۆی کۆکە و بڵێین ئەو نیشانانەی کە ئەو کەسە هەیەتی لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگوێزرێتەوە، ئەو کەسانە زیاتر ئەبێ ئاگاداری ئەوە بن لە شوێنی گشتیا بڵێن زۆر تێکەڵاوی خەڵکی نەبن و هەروەها کردنی دەمامک، یانی لە ڕاستیا هەستەکەم بووە بە وەکو نەریتێک لای هاوڵاتیان، شتێکی زۆر باشە ئەمە لە هەموو کەسێک کە نەخۆشێکی پەتایی درمی هەبێ باشترە ئەو ماسکە بکا، ئەو دەمامکە بکا، بێتە هۆی پاراستنی خەڵکانی تر لە بڵاوبوونەوەی نەخۆشی. زۆر باشە دکتۆر، پرسیارێک لای خەڵک زۆر بۆتە جێی سەرنج. بەڵێ. ئایا سەرما خۆی نەخۆشی دروست دەکا؟ هەوای سارد، بەرکەوتن بە هەوای سارد. خۆی ئەگەر ئێمە لە ڕووی فیسۆلۆجییەوە باسی کۆئەندامی هەناسە بکەین. بەڵام بە گشتیش. بەڵێ بەڵێ بە شێوەیەکی گشتی دووچاربوونی کۆئەندامی هەناسە بە هەوای سارد ئەبێتە هۆی ڕوودانێکی گۆڕانکارییەکی فیسۆلۆجی لە ناوپۆشی کۆئەندامی هەناسە، ئەبێتە هۆی کەمکردنەوەی بەرگری کۆئەندامی هەناسە. بەڵێ دووچاربوون بە هەوای سارد خۆی بە تەنیا ئەبێتە هۆی کەمکردنەوەی بەرگری لە کۆئەندامی هەناسە ئەگەر مدەیەکی زۆر. پاشان بوونی مشەخۆر هەر خۆی لە ناو ڕێڕەوەکانی هەناسە، لە ناو دەما، لە هەوای دەوروبەرا مشەخۆر بە بەردەوامی هەیە، بڵێین بەکتریا و ڤایرۆس و شتەکان هەیە. ئەمە ئەگەر تۆ خۆت معەڕەز کەی بۆ ئەو سەرمایە کە بۆ هۆی کەمبوونەوەی بەرگری کۆئەندامی هەناسە، ئەو کاتە لەوانەیە زیاتر chance ی ئەوە هەبێت تووشی ئەو مشەخۆران و ئەو هەوکردنانە بی. بەڵێ وەکوو سەرما خۆی. بەڵام سەرمای جەستەیی نا، ئێمە کە باسی ئەکەین سەرما ئەو سەرمای کە ئەچێتە ناو کۆئەندامی هەناسەوە. باش یەکێ ئەڵێ سەرمام بووە سکم ئەیەشێ یا تووشی فڵانە. ئەوە جیاوازە، ئەوە لەوانەیە بڵێن بەهۆی ئەوەی کە جۆرە بڵێن تەشەنوجاتێک spasm ێک شتێ، المهم ئەوە ئێمە کە لەسەری بدوێین بۆ کۆئەندامی هەناسە کاریگەری سەرما لە ڕێی دەم و لووتەوە، یانی ئەو کەسەی بۆ نموونە ئەگەر حەتا جلێکی واشی لەبەرا نەبێ بەڵام ئەمەی داپۆشێ پارێزراوە بێت لە کاریگەری سەرما بۆ سەر کۆئەندامی هەناسە. یانی ئێمە باسی ئەوە ئەکەین هاتنە ناوەی ئەم هەوا ساردە بۆ ناو کۆئەندامی هەناسە ئەبێتە هۆی بەڵێ دابەزاندنی بەرگری کۆئەندامی هەناسە، لەوانەیە دووچاری هەندێ نەخۆشی و یان لەو کەسانەی کە هەستیاریان هەیە، تەبعەن هاتنی ئەم سەرمایە ئەم هەوا ساردە بۆ ناو کۆئەندامی هەناسە ئەبێتە هۆی وەک وتمان هەم کەمکردنەوەی بەرگریەکە هەم هوروژاندنی ئەو هەستیاریە لەلای ئەو کەسانەی کە خۆیان هەستیاری زیادیان هەیە. تەبعەن نەخۆشی هەستیاریش خۆی نەخۆشیەکی زۆر بڵاوە. دەتوانین بڵێین 20% کۆمەڵگە لەوانەیە ئەو نەخۆشیەی هەبێ، ئەو جۆرێک هەستیاری هەبێ لە کۆئەندامی هەناسە. دکتۆر با بێینە سەر باسی ئەو هەستیاریە. بە نموونە هەستیاری لە بەشی سەرەوەی ڕێڕەوی هەناسە بێ یاخود لە سییەکانا بێ. ئایا ئەم حاڵەتە پەیوەندی بە چیەوە هەیە لە لایەک، لە لایش تریشەوە چارەسەرەکان چین؟ چونکە بەر لە بەرنامەکە یەکێک لە هاوڕێکانمان ئەڵێ من زۆر زۆر چارەسەرم بەکار هێنا و هەر چاک نابم، یانی ئەیەوێ بنەبڕی کا و بە تەواوی واز بێنێت. خۆی نەخۆشیە هەستیاریەکانی کۆئەندامی هەناسە بابەتێکی گرنگە. تاوان ئەمە کۆمەڵێ نەخۆشیمان هەیە کە یەکێ لە هۆکارەکەی هەستیاریە، بوونی هەستیاری. هەستیاری تەبعەن دوو لایەنەیە. نەخۆشیە هەستیاریەکان هەم فاکتەری بۆماوەیی دەوری هەیە تیایە، هەم فاکتەری ژینگەیی، یانی دوو لایەنە وەکو زانایان باسی ئەکەن. تەبعەن ئەمە لە ڕووی پزیشکیەوە ئەمە باسی کەین. فاکتەرە بۆماوەیەکان جۆراوجۆرن. تەبعەن نەخۆشی هەستیاریەکان وەکو چی؟ وەکو هەستیارێکی ئاسایی لووت، کە ئەبێتە هۆی ئاوکردن و پژمین و گیرانی لوت و ئەم بابەتە، یان هەستیارێکە لەوانەیە، تەبعەن ئەم هەستیاریە لە ناو ناوپۆشی کۆئەندامی هەناسە ئەڕوایە، بەشی سەرەوە وتمان لوت یان گیرفانە هەواییەکان، ئەوانیش لەوانەیە هەر توشی ئەو هەستیاریە بێ و کەسە بەردەوام گیرانی گیرفانە هەوایەکان، گیرانی لوتی هەبێ، دەردراوی هەبێ، سەوتی ئەگۆڕێ، ئازاری هەیە لەم شوێنانە. پاشان ئەگەر بچینە خوارەوە بۆ قوڕگ، لە ناو قوڕگ و قوڕقوڕاگە و ئەوانەشا لەوانەیە هەستیاریمان هەبێ کە بێتە هۆی ئەوەی کە کۆکە بۆ ئەو کەسە دروست کا، دەنگی ئەگۆڕێت، پاشان بەرەو بەشی خوارەوەی کۆئەندامی هەناسە بۆ ناو سییەکان، هەستیاریەکە ئەبێتە هۆی دروستبوونی تەنگەنەفەسی، گیران و تەسکبوونەوەی بۆری هەناسە، کە ئەمە لە نەخۆشی ڕەبوا خۆی ئەبینێتەوە. یانی ئەمانە ئەم نەخۆشیانەی هەموو باسمان کرد جۆرێک لە هەستیاری تیایە. تەبعەن هەستیاریەکەش وتمان دوو لایەنەی، لایەنی بۆماوەیمان هەیە. ئێستا ئێمە بۆ نموونە لە نەخۆشی ڕەبوە، تەنگەنەفەسی ڕەبوە، نزیکەی 200 جینی بۆماوەیی هەیە کە لەوانەیە. هەر یەکێکیان هەبن تووشی بکەن. هەبێ لە یەکێ لەوانە ئەو کەسە زیاتر دووچاری ئەوە بێ کە تووشی ڕەبوە بێ. یانی جۆراوجۆرە شتەکە، ئەوە نییە بڵێی جینێکی خاسمان هەیە لە ڕووی بۆماوەییەوە بەرپرسە لەوە. تەبعەن بۆماوەییش مەبەستمان چییە؟ ئەوەیە لە لە باوکان و دایکانەوە بۆ مناڵەکان ئەگوێزرێتەوە تەبعەن لە ڕێی بۆماوەیی. ئەمە ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم ژینگەیەکە، هۆکارە ژینگەیەکەش فاکتەرێکی سەرەکییە، ئەویش بەهۆی دووچاربوونی ئەو کەسە بە سەرمای بەردەوام، تەبعەن بە هەوا، بە تەپ و تۆز، بە دووکەڵ، بە بۆن، ئەوانەی کە لێن لە کارێکی تایبەتیا ئیش ئەکەن. ئەمانە ئەیوروژێنێ، حاڵەتەکە ئەوروژێنێ. تەبعەن ئەو هەستیارییە دەرەخا لەو کەسە، چونکە ئەم خۆی پێشتر هەیبووە، بڵێن ئیستعدادێکی بۆماوەیی هەیە کە تووشی حاڵەتەکە ببێ، کە دووچاری ئەو فاکتەرانەش بێ تەبعەن ئەیوروژێنێ و تووشی حاڵەتەکەی ئەکا. بۆچی ئەڵێن لە وەرزە ساردەکانا یا لە وەرز گۆڕینا هەستیاریەکان سەر هەڵایاتەوە؟ ئاخر وتمان لەبەرئەوەی هەوای سارد خۆی فاکتەرێکی سەرەکیە. کەواتە هەوا ساردەکەیە بابەتەکە. تەبعەن تەبعەن هەوای سارد فاکتەرێکی سەرەکیە بۆ وروژاندنەوەی و لەگەڵیشیا گۆڕانکاری لە هەوا نەک هەر ئێستا بۆ نمونە یەکێک لە دەرەوە بێ بەردەوام هەوای سارد لێی با تەبعەن ئەوە دەوری زۆرە بەڵام یەکێکیش بۆین لە دەرەوە یەتە ژوورەوە تێتە دەرەوە ساردە ژوورەوە گەرمە ژوورەوە گەرمە دەرەوە ساردە ئەم گۆڕانکاریەش بە هەمان شێوە دەوری هەیە. کەواتە بابەتی دوو هەواکەیە کە لە دوو هەواش دەوری زۆرە یانی بەڕاستی هەیە ئەڵێ من دوو هەوا ئەکەم ها شوێنەکەم گەرمەوە چمە شوێنێکی سارد و ئەم گۆڕانکاریەش دەوری هەیە ئەوە ئەوە فاکتەرێکی سەرەکیە بۆ وروژاندنەوەی بۆ بڵێن وروژانی ئەو هەستیاری و دروستکردنی نەخۆشیەکانی هەستیاری تەبعەن وتمان ئینجا ئەبێ ئەم دوو فاکتەرە هەردووکی هەبێ ئەنجا ئەو کەسە تووش ئەبێ بۆ نمونە یەکێک لەوانەیە بۆ ماوەیەکەی تیایە بێ بەڵام بەردەوام دووچاری ئەو ڕوشتانە نابێ خۆی ئەپارێزێ تووشی نابێ یانی شەرت نییە تۆ بڵێی وەڵا من باوکم ڕەبۆ هەیتە منیش تووش ئەبم وا نییە تۆ هەیە فاکتەرەکە بەڵام ئەگەر هۆکارە ژینگەیەکە نەبێ لەوانەیە تووش نەبی و هەروە ئەو کەسانەشی کە لەوانەیە هەر خۆیان فاکتەریان هەر نەبێ بۆ نمونە کەسی نەبووە ڕەبۆی هەبێ بڵێن نەخۆشی هەستیاری و شتێ بەڵام خۆی تووش ئەبێ بۆ چونکە لە ئیشێکا ئیشەکە بەردەوام دووچارە بۆ بۆ نمونە وەک یەکێکی نانەوا من زۆر ئەیبینم ئەوانە نانەوایە بەردەوام لەگەڵ ئارد و لەگەڵ تەپ و تۆز و ئەمانە کار لەگەڵ ئاگر و. تەبعەن تەبعەن ئەو تەپ و تۆز زۆر زۆر دەوریە ئەی وروژێنێ بە بەردەوامی ئەوانەی لەگەڵ دووکەڵە ئاسنگەرە نانەوایە بڵێن کرێکارە ی لەگەڵ چیمەنتۆ یا لە کارگەی چیمەنتۆ یانی ئەمە وەلو ئێستا زۆر باشە یانی هەستەکەم پارێزگاری لەوێ باشترە یانی جاران زۆر زۆرمان هەبوو. ئەی چی بکەن ئەمانە بە نموونە کەسێک لە نانەواخانەیەک کارەکات و بەڵام بەڵێ هەستیاریشی هەیە. خۆ پارێزی شتێکی زۆر گرنگە تەبعەن خۆ پارێزی تۆ ئەبێت دەم و لوت بپارێزی ئەوە موهیمە یانی نەیەڵی ئەو هەوایەی کە ئەچێتە ژوورەوە ئەم فاکتەرانەی تیا بێت بەکارهێنانی ماسک و دەمامک شتێکی زۆر زۆر گرنگە لەو کەسانە کە پێویستە بەردەوام بەکاری بهێنن لە کاتی ئیش کردنیانە بە هیچ شێوە نابێ بێزار بێ لێی بۆ نمونە یەکێک خۆی ئەزانێ من نەخۆشم هەبووە بڵێن باوکی ڕەبۆی هەیە ئەمیش ئێستا خەریکە تایە دروستە بێ لە نانەوا ئیشەکە ئەبێ زۆر ئاگاداری خۆی بێ ئەو کەسە زیاد لە خەڵکی تر یانی نابێ ماسکی ئاسایش بەکار بێنێ ماسکی ئاسایی ئەمەی کە بڵێن surgical mask ئەمە کە بەکارێنرێ ئەمە 70% لەوانەیە 60 70 ئەوانە بیگێڕێتەوە ماسکی تایبەتیمان پێوتە N95 N95 یانی 95% گێڕێتەوە ئەو وردیلانە ناچێتە کۆئەندامی هەناسەوە ئەبێ ئەو جۆرەیان بەکار بێنێ ئەو کەسی کە لەو لە کاتی کارکردن. بەڵێ بەڵێ بە یانی وەکو شتێکی ئیلزامی ئەتوانی بڵێ ئەو کەسە بەکاری بێنێ. باشە دکتۆر ئێمە جۆرە ڕەبۆیەکمان هەیە لە مناڵا کە ئەپەڕێت بە پێی گەورە بوون و لەگەڵ گەورە بوونا. بەڵێ. بەڕێزتان لە کەسێکا کە. گەورەیە و کە بە تەمەنە تووشی ڕەبۆوە بێ هیچ مەجالێکی ئەوەی تیایە کە وای پێ بڵێن یا نەخێر؟ خۆی نەخۆشیە هەستیاریەکان با ئێمە خاڵێکی گرنگ باس کەین نەخۆشی درێژخایەنن یانی ئەوە نیە بڵێی تۆ من وەڵا تووشی حەم ساڵ تووشی حاڵی هەستیاری بووم هەنێ عیلاج خۆم زۆر نەخۆش یەن بۆ لای ئێمە دکتۆر گیان خوا جارێ دوو جار هاتم و هەر چا نابم و خۆ ئێستا باشم یانی وەزعم باشە بەس چوار ڕۆژ نەیخۆم عیلاجەکە یەکسەر وەک خۆم لێیەتەوە. با بزانین ئەم حاڵ ئەم نەخۆشیانە نەخۆشی درێژخایەنن یەعنی پێی ئەچێ بەلایەنی کەمەوە شەش مانگ ساڵێ زیاتر لەوانەیە ئەو کەسە ئەو ئەڕازانەی هەبێ بەرد ئەگەر بێت و چارەسەریش وەرگرێ پێویستی بە چارەسەری درێژخایەن هەیە تەبعەن بەڵام وەکو سەرەنجامی ئەم نەخۆشیە بەڵام لایەکی تر با بزانین نەخۆشیە هەستیاریەکان بە شێوەیەکی عام بەتایبەتی نەخۆشی تەنگەنەفەسی ڕەبوە کە یەکێکە لە حاڵەتە قورسەکانی هەستیاری ڕەبوە بڵێین تەنگە هەناسەتونیەکەی ناخۆشە و خیزە خیز و سەوتی لەگەڵای هەناسەکەی ئەمانە سەرەنجامەکانیان چییە؟ لە مناڵە لەوانەیە یانی چانسێکی زۆر باشی ئەگەر کۆنترۆڵ بکرێ بە باشی ئەم حاڵەتە ببێتەوە ئەوەی نەمێنێ ئەیپەڕێنێ بۆ چونکە تۆ ئەم هەستیاریە ئەگەر مدەیەکی زۆر بەهۆی چارەسەرەوە و لەگەڵ خۆپارێزیە کپ بێتەوە بەردەوام یانی وجودی نەبێ وروژان نەبێ لە کۆئەندامی هەناسە ئەو کوتمان شەش مانگ ساڵێ مناڵی وایە دوو ساڵ پێویستەکە ئەمانە ئەگەر وابێت دوای مدەی خۆی ئیتر بە تەبیعی دامرکێتەوە وەک چۆن بڵێی ئیتر جارێکی تر ناوروژێتەوە ئەتە هەستیارەکە ئەڕوا یعنی ئەمە لە مناڵە چانسی زۆر زۆرە لە گەورەشا چانس هەیە ناڵێن نییە بەڵام چانسی کەمترە وەک لە مناڵ لەوانەیە ئەو کەسە ئەگەر بێت و چارەسەری زۆر باش وەرگێ زۆر ئاگای لە خۆی بێ پاش مدەیە چا بێتەوە ئەوە هەیە ناتوانین بڵێین نییە بەڵام لە زوربەی حاڵەتەکانا لە خەڵکانی بەتەمەنا ئەتوانی بڵێی 60% 70 بەرەو ژووری لەوانەیە نەڕوا ئەم هەستیاریە هەر ئەمێنێ لە زوربەی زۆریان وەکو خۆی ئەمێنێ یانی بۆ نمونە هەر هەڵامەت و لوت گیران و بڵێن هەستیارەکەی لوتی ئەمێنێ هەر بەردەوام زیا ناکا بڵێن بیاتە بۆ ئەندامی هەناسە هەیە هەیە ئەو بەشەی سەرەوەی کە گرتوێتی پاشان بەشی خوارەوە بەڵێ ئەبێتە هۆی نیشانەکانی بەشی خوارێک خۆ تەبعەن هەستیارەکە کە ڕوویە لە هەموویان ڕوویە بەڵام سەرەتا بەشی سەرەوە ئینسان هەستی پێ ئەکا بە نیشانەکانی ئنجا دوای بەشی خوارەی کۆئەندامی هەناسە لە تەنگە نەفەسی و خیزە خیز و ئەوانە دەست پێ ئەکا لەوانەیە ئەوەش دەست پێ بکا لە دواییە یانی کەواتە ئەم سەرەنجامانەی هەیە نەخۆشیەکە بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر ئێمە باسی نەخۆشیەکانی هەستیاری و ڕەبوە بکەین نەخۆشیەکی مەترسیدار نییە یانی تۆ لێی بترسی بڵێ وەڵا کوشت هەیە. ها؟ ئەگەر پشتگوێ بخرێ؟ بەڵێ ئەگەر پشتگوێش بخرێ هەر مەترسیە بەڵام ناڕەحەتە تۆ ئەو کەسە بەردەوام هەناسی ناتوانێ چوار هەنگاو بڕوا لێرەوە بۆ ئەوێ هەناسی تونگ ئەبێ ئەبێ دانیشێ یانی ئەوە حاڵەت نیە ناخۆشە ڕازی ناخۆشی هەیە گێت گیرانی لوت و ئاوکردن خەڵک ژیانی ڕۆژانە بە ئاسایی تۆ ژیانی ڕۆژ بەردەوام لوتت بسڕی و پژمین و ئەمانە ناڕەحەتە بۆ تۆ ناتوانێ ئیش و کاریش بکەی بە باشی یانی حاڵەتەکە ناڕەحەتە بەڵام نیشانەی بەڵام حاڵەتی مەترسیدار نیە ئەگەر بێت و بەس بەس لەو کاتەنی کە مودەیەکی زۆر ئەمێنێتەوە ئنجا بێ بە مەترسیدار. دکتۆر ئەمەوێ کۆتا پرسیارم بکەم بەڕاستی لە مەسەلەی بەکارهێنانی ئەو پەمپانەی کە لە ڕێی دەمەوە ڕاستەوخۆ کارەکەن بەڵێ. بەشێکی زۆری خەڵک لە هەر تەمەنێکا بێ ئەڵێ بەخوا بەکاری نایەنم چونکە جسمی وتویانە ڕایەت لەسەری و ئیتر ئەیکا بە درێژخایەن لێی و ناتوانێ جارێکی تر دەستی لێ هەڵگرێ. بەڵێ خۆی ئێمە لە بواری پزیشکیا کۆمەڵێ دەرمانیشمان هەیە، دەرمان هەیە چارەسەر هەیە ئالوودەکەرە. ئەو خۆی لە ڕووی پزیشکیەوە گەر ئێمە باسی کەین ئەو کەسە پێی ڕایەت وایە. ئەم پەمپە وایە؟ بەڵام نا، دەرمانەکانی هەستیاری و تەنگەنەفەسی بە هیچ شێوە ئەو سیفەتەی تیا نییە. واتە ڕانایەت لەسەری. نەخێر وەکوو ڕاهاتن نییە، بەس ڕاهاتنەکە چییە؟ ئەو کەسە کە بەکاری یانی وەک وتمان نەخۆشیەکە لێی هەڵەیاتەوە. بەردەوام پێویستە بەکاری بێنی ئەوەیە یانی وازی لێ بێنێ سەیرەکەن دوو ڕۆژ دوای ئەوە هەناسەتەنگیەکەی دەست پێ کەواتە سروشتی نەخۆشیەکە خۆی وایە نەک دەرمانەکە. پەیوەندی بە سروشتی نەخۆشیەکە بێت نەک دەرمانەکە خۆی بە هیچ شێوەیەک ئالوودەکەر نییە ئەو دەرمانانە ئەو کەسە ئەگەر بین بۆ نموونە بەکاری هێنا من دەیان نەخۆشم هەیە یانی بەڕاستی خۆی لە خۆی خۆ منیش پێم نەوت وازی لێ بێنێ ئەڵێ بخوا دوو پێگیان دوو مانگە وازم دوو هەفتە بەکارم هێنا ئیتر دوای وازم لێ هێنا ئیستاش باشم ئێ بەکاری هێناوە دوای وازیشی لێ هێناوە هیچ کێشەیەکی دروست نەکردوە بڵێ وەڵا هەر مەجبور بووم بەردەوام بم نەشتم دەرمانی ئالودەکەر نین ئەوانە وا لێ بکا بەردەوام لەسەری بەڵام تۆ پێویستەکا بەکاری بێنی حاڵەتەکە نا ئەو ئەوە ئەخوازێ کە تۆ لەسەری بەردەوام بی ئەوەیە یانی تۆ گەر بەکاری نەی نیشانەکانت بۆ گەڕێتەوە ناڕەحەتیەکەت بۆ گەڕێتەوە ئەو کاتە مەجبوری هەر خۆت ئەڵێی ئەبێت بەکاری بێنمەوە بۆ ئەوەی ئیسراحەتم پێ بکا. کەواتە دەست خۆش بۆ بەڕێزت دکتۆر کاوە پسپۆڕی نەخۆشیەکانی هەناسە و تەنگە نەفەسی، سوپاس بۆ بەڕێزیشتان کە بینەر بوون، ئومێدی سەلامەتیمان هەیە بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ بێت.